کاکی جان لەسەرەوە جادەیە قفڵە ڕێککە بکەنەوە باوسیارانە بێنە سەرەوە لە ناو دێکە گیریان خواردووە. ئەم دیمەنانە ڕێگای سەرەکی ناوچەی گەشتیاری ئەحمەداوایە لە هەورامان. خەڵکی گوندەکە خۆیان سەرقاڵی ڕێخستنی هاتن و چوونی ئەو سەدان ئۆتۆمبیلن کە ڕۆژانە بە هۆی خراپی ڕێگەوبانەکەوە ئاستەنگی هاتوچۆیان بۆ دروست دەبێت. چوار حرسمانەیە حرسێک نایەڵێت سایدی ئەم لا بگیرێت حرسێکیش بەسەرە سیارەکان ڕەوانەیەکات بۆ نمونە 50 سەرەوە نێرێت 50 خوارەوە نێرێتە سەرۆ. گەشتیاران هەندێکیان لەم ڕێگەیەدا کە ڕێگەی ئەحمەداوایە ڕوبەڕووی ئاستەنگ دەبنەوە و هەندێکی دیکەشیان بە ناچاری پێش گەیشتنیان بە ناوچە گەشتیاریەکە دەگەڕێنەوە. بەڕاستی بەداخەوە ینی ئێمە ئەو شوێنە خۆشەمان هەیە ئەو مەسایفە خۆشە هەیە شوێنێک نییە خزمەت گوزاری هەبی سێرەمە میزدیحامە ئەم هەموو خەڵکە ڕۆگات ئێرە هەمووی ینی ئەگەر سەگ گەشتیار بێ 50 گەڕێتەوە بە بۆنی ناخۆشی ڕێگەکانەوە. نەبوونی سویلە لە بانکەکاندا و لە ڕابردوودا گرفت بووە لە بەردەم پرۆژەکانی هەورامان. کۆمپانیاکانیش پرۆژەکانیان وەرنەگرتووە. سەرەتاو ئێمە ئەم موافقەیەمان هێنایەوە بەڕاستی کێشەی نەبوونی سویلە هەبوو لە بانکەکانە و کێشەیەمان هەبوو بۆ ئێستاین بە داواکردن بۆ قەیتاوکردنی ڕێگای بە جۆرێکیکە چکە لە ڕاستیدا هیچ کۆمپانیایەک ئامادە نەبوو ئەم تەندەرە وەربگرێت لەبەر نەبوونی سویلە و ئەو کێشەمادیانەی کە لە ئێستاە هەیە بەڵام کرا بە تەنفیزی مباشر ئینشاءڵڵا بەم نزیکانە دەست پێکرێ و قۆناغی یەکەم دەست بە جێبەجێکردن نەکرێت. ساڵانە لە بۆنە جیاوازەکان بە گشتی و لە ڕۆژەکانی پشوودا بە تایبەتی گەشتیارێکی زۆر دێنە سنوورەکە بەڵام خەڵکی هەورامان دەڵێن بەڵێنی زۆرمان پێدراوە بۆ چارەسەرکردنی ڕێگاکان بەڵام بەڵێنەکان جێبەجێ نەکراون. هەورامان لە سەرەتا بۆ کۆتایی جادەی نییە ئەوەی هاتی بێتە ئەم ناوچەی ئەزانێکەوە چ وێرانەیەەکە بەداخەوە جادەیەکی باریک و بەرتەسکی هەیە. ئەم جادە توانین بڵێن هی ساڵی 1970کانە کە دروست کراوە دواتر ئەم جادە تەعمیرێکی سادە کرایسە هەموو چاڵ بۆ بەڕاستی ئەمە شایستە نیە بە منتیقەکە. بە گوێرەی ئەو زانیاریانەی دەستدەنگی ئەمریکا کەوتون حکوومەتی هەرێمی کوردستان 298 ملیۆن و 950 هزار دیناری بۆ نۆژەنکردنەوەی ڕێگای ناوچە گەشتیاریەکانی هەورامان بە پێشینەی پێشەکی بە ڕێژەی لە 120 تەرخان کردووە بەڵام پرۆژەکە هێشتا دەستی پێ نەکراوە. فەرحان هەورامانی دەنگی ئەمریکا هەورامان.